فستیڤالی ساڵانەی مەلا جەمی ڕۆژبەیانی ڕێخست هاوکات پارێزگاری کەرکووک لە دوای وەرگرتنی خەڵاتی مەلا جەمی ڕۆژبەیانی وتەیەکی پێشکەش کرد و وتەیدا باسی لە ڕۆڵی ناوبراو کرد و وەکو مێژوونووسێکی بە سەریقە و کورپەروەر وەسفی کرد لەلایەن دەستگای هەواڵبووکاری ڕاگەیاندن و ڕۆژنامەوانی و بە ئامادەبوونی دکتۆر نەجمەدین کەریم پارێزگاری کەرکووک و جەماوەرێکی زۆری شاری کەرکووک پێنجەمین فیستیڤاڵی مەلا جەمی ڕۆژبەیانی ڕێخرا لە فیستیڤاڵەکەشدا چەند وتەیەک پێشکەش کرا و لەو چوارچێوەشدا پارێزگاری کەرکووک دوای وەرگرتنی خەڵاتی مەلا جەمی ڕۆژبەیانی لە وتەیەکدا وێ ڕایدەربڕینی خۆشحاڵی لە ئەنجامدانی فیستیڤاڵەکە و باسی لە ڕۆڵی مەلا جەمی ڕۆژبەیانی کرد و وە کورتپەروەرێکی ئەو سەردەمەی ناوبرد من لێرەدا پێم خۆشە بڵێم کە من بەختەوەر بووم و سەرباز بووم بەوەی کە مامۆستا مەلا جەمیرم چەند جار دیوە لە خزمەتی بوو ئێمە مناڵ بووین ئەو لە مزگەوتی نائب بوو تابڵەی ئازا بوو هەموو کاتێک بەرگری لە میلەتەکەی خۆی دەکرد وەکو نمونەیەک وا بوو ئێمە کە بە مناڵی تەماشای بکەین و زانی کوردایەتی چییە مامۆستا مەلا جەمی لە بیدایەتی شۆڕشەوە شۆڕشی ئەیلوول پێشمەرگایەتی کرد حاکم بوو لەوێ دوای ئەوەی کوردستانی باشووری بەجێهێشت چووە ئێران لە ئێران مایەوە لەوێ وادەستی کرد بە نووسین و دەستگوتنەوە لە زانکۆکانی ئێراندا یەکێ لەو فیستیڤاڵانەی کە دەستمان بۆی برد فیستیڤاڵی مەلا جەمیلی ڕۆژبەیانیە هەم بۆ ڕێزگرتن لەو کەلەپیاوە کە پیاوێکی زانا و تێکوشەری کورد بووە کە ڕۆڵی هەبووە لە سەرتاسەری بوارەکانی معرفەی کوردەواریدا و لە کەرکووکیشدا ڕۆڵێکی گەورەی لە پێکەوە ژیان و کارکردن بۆ پێکەوە ژیان هەبووە مەلا جەمیل ڕۆژبەیانی ناوێکی دیاری نووسین و ڕۆژنامەوانی کوردیە و لە ماوەی تەمەنیدا خزمەتێکی گەورەی بە بواری فکری کردووە خاوەن چەندین بڵاوکراوەیە مرۆڤێکی خاکپەرور بووە و چەندین جار بەرهەمەکانی لەلایەن دوژمنانی کوردەوە لە ناو براون لە ساڵی 2001دا لە هەوڵێکی ترسنۆکانەدا لە بەغداد بە کاروانی شەیدان گەیشت جێشانازیە بۆ بنەماڵە و خانەوادەی مەلا جەمیل ڕۆژبەیانی ئەم جۆرە کۆڕ و فیستیڤاڵانە بۆ ئەوەی کە ببێتە هاندان و هاندەرێکی لاوان و گەنجانی کورد بۆ پێشکەوتن و بۆ خوێندەواری و بۆ تێکۆشان لە پێناوی گەل و نیشتمانەکانە ئەمە لەلایەکەوە لەلایەکی ترەوە ببێتە هاندان بۆ ئەوەی یەک ڕێزی و برایەتی و تەبایی بپارێزن مەلا جەمیل ڕۆژبەیانی ڕۆشنبیرێکی باڵایە لە شاری کەرکووکە گەورەترین مێژوونووسە ئەتوانم بڵێم دوای ڕەفیق حیلمی جەماعەتی ڕابردوو بەڵام سازانی ئەم جۆرە کۆڕانە بۆ زیندووکردنەوە و لەبیر نەچوونەوەی ئەم جۆرە کەڵەپیاوانە شتێکی گەلێک کارێکی گەلێک مەزنە مامۆستا مەلا جەمیلی ڕۆژبەیانی ئەتوانم بڵێم تاکە ئەستێرەیەک بوو لە ئاسمانی کەرکووکە نەک لە کەرکووکە بەڵکو لە کوردستان و عێراق و هەموو دەوروبەرەکەیدا ئێمە وەکو یادەوەریەکەین بێجگەرە لە خەباتی ئەدەبی و سەقافی و ڕۆشنبیری مامۆستا مەلا جەمیل سیاسییان زۆر ڕەمزێک بوو لا فیستیڤاڵەکەشدا جگە لە باسکردنی ژیانی نووسەر و پێشکەشکردنی چەند لێکۆڵینەوەیەک خەڵات بەسەر ژمارەیەک لەو کەسانەدا دابەشکرا کە لە بوارەجیاجیەکانی ژیان لە شاری کەرکووک خزمەتیان پێشکەش کردووە شڤان محەمەد کەناڵی ئاسمانی کەرکووک دوای ئەوەی ئاسایشی کەرکووک تەرمی چوار لەو شۆفێرانەی ڕادەستی کە سوکارەکانیان کردەوە کە چەند مانگێک لەمەوبەر تیرۆریستی